ناوەندی وەرشولاوانی ڕانیە بە سەرپەرشتی چەند گەنجێکی خۆبەخش خولەی فێرگەکانی کوردستانی لە ڕانیە کردەوە و خۆشبەختانە ئەمڕۆ یاری کۆتایی بەڕێوەچوو لە نێوان فێرگەی هیوای ڕانیە و ناوەندی سێی هەولێر تیپی فێرگەی ناوەندی سێی هەولێر توانیان 3-0 یاریەکە لە بەرژەوەندی خۆیان بە کۆتا بێنن بوون بە پاڵەوانی خولی فێرگەکانی کوردستان لە شاری ڕانیە. ئەم خولە لە سوارچێوەی کاروسالاکیەکانی ناوەندی وەرشولاوانی ڕانیە بوو وەک وەفایەک بۆ کۆچکردوو میدیاکاری دەڤەرەکەمان هونەر ڕەسوول. شاری ڕانیە و شاری هەولێر بە یەک دەگەیشتن ئاسەشی جوان و ئەوەی جوانی پیشاندا ئێمە بەلێن دەین وەکو لێژنەی فێرکانی کوردستان کە بەردەوام پاڵپشت بن لە بۆ هەموو فێرکانی کوردستان بەردەوامیش ئامادە بن لە کار و ساڵاشەکانیان.